ئەم وەرکشۆپی مرۆ کە بینیتان وەرکشۆپی یێزەکادمی لەلایەن ڕێکخراوی ئەمریکان ڤۆیسەوە کە باڵێ سەر پەرشتێکرێ ڕێکخراوی ئەمریکان ڤۆیسی لە ساڵی 2007ەوە بۆ یەکەم جار هاتوونەتە هەرێمی کورسان دەستیان کردو بە گێڕانی ئەم جۆرە وەرکشۆپانە بەشداریکردنەکانی ئەم وەرکشۆپە بوو هەموو کەسەکە بە تەنیا بۆ تەلەبی پەیمانگان نیە چونکە ئێمە کۆمەڵێک کەسمان هەیە کۆمەڵێک خوێندکارمان هەیە لە بەخاوە لە بەسرەوە لە هەولێرەوە لە ناوچەکانی تری وەکو ڕانیە ڕەواندز هەڵەبجا ئەمانە هەموو خوێندکار و فێرخوازمان هەیە بەشدارە بن پروگرام یز اکادمی پروگرامی که سالانه ایه همون سال برداوم به لشاری سلیمانی چند لقه کی لیبه تو مثلا بون من کلاسی کمپوزیشن هی کلاسی کنداکتین هی ارکسترا هی من با خوشحالی و اما سیم سال من لیره بش داربم دوم سالش من لک بشی رابراتی و اتا کنداکتین هکه بش داربم با خوشحالی و زوبه هر زوریان هاوری خومن يعني اوقات زياتر اتوانم تنسيق كم لقال يعني كوميونيكيت كم زياتر لقال انا حسي كي زوزو خوش براسي ويا كم جاري شم براسي كي بو اتوز اش لجاوم بلام اتوام سركم لما ان شاء الله ازمونی کی زور جوان بو بومن میوزیک جنکان زور بهرمندن زور دل کراوان بو زانیاری نوی و آمادن بو فیربونی تکنیکی نوی لجنینی میوزیک دا لماوی دو هفته دا زور بجوانی توانیان بو ام کنسرت آماده بن لجنینی میوزیکی بلهوون دا که کاری که زور سخته کاری که زور نوازه ان کرد براستی بجلی کردیه و زور آسودم و جی شانازیه بوم امرو با پوشاکی کردیه و وک مایسترو کارم کرد moment, which I think it was an excellent performance.